Bismillah ve salatu ve selamu ala Resulillah. Allahümme la ilme lana illa ma allamtena inneke entel alimul hakim. Allahümme allimna ma yenfa'na ve enfa'na bima allimtena ve zidna ilma. Selamu aleyke ve rahmetullahi ve berekatuhu hoşçakalın. Berdami la galtan la zincirvani tevet ve indiki terekan ve amvani ebriti elvani piyancam. Lamvani da din eser indikatörü hüneye benavi volume. La search indikatörkan la trading view tenha. سپتی V O L بنویسم راست خو دبینید اندیکاتوری ولیوم دیت و دوباره بی که تبشی فیوریت یا کنید چون که اندیکاتوری که زور زور گرینگه و نابیت ایشی پی نکید ولیوم چی هوا چون سودی لیور دگرین ولیوم برای زمین پناسی زور نهانی من با دکات لکاتی تری دکان من ده و ولیوم زور نهانی گوری تی ده بورن ولیوم برزان با کورتی بدیتیه لرژه گرین و فروشتن لهر کندلک دا بو نمونه ما تایم فریم من روزانه اگر موسکت دهنی لسر هر کندلک دای دنی بو نمونه لم کندلا دوینی لبرانبری دا لخواروا کندلکی ولیوم هیا ام کندلا کندله کی ولیوم لخواری ده هست که اگر موسیقی لسر را دگری لن بشه سر و دبینید که رجه او تریدی لو کندله ده بود چند بود و براور به نوچکانی پیشو چند زیادی کردو با نمونه هر لیره ده تو دتوانید کندله پیشو 47,000 ترید کراو بلام لیره او کندله که ولیومی که برزی تیده بود دبینی بو با 152,000 واتا ولیوم لچاو روژی رابردو دا 100-200 برز بوتو اما دا چی کادک دا رو دا لو کاتی که عرسته بازار دا گورت یا خود کمالیک حوال ایجابی دیتا بازار و یا خود دروسکلی بازار یعن و بر هنه را گوله کن لم نوچانه دا داخلی بازار دوین اگر نه او گوران کاری بحیزی لنیوان ام کندلانی پیشوی ولیوم و ام کندلی ایر ده هیا با تریدری اصایی و با سطح نوات با نوات پینجی تریدران درست نبید با بین بسی که سیتینگ ولیوم که این هرچند سیتینگ که هیچ دستکاری که نکین باشی ایم ای زیاد کرا و با ولیوم دادوانین ایم ای با زیاد کین لیر کلیک دکی لسرم باشه و پاشان ولیوم ام ای انشاءالله در وانگاه این داتو دا بسی زیاد کردنی اندیکیتر دکین بو اندیکیتر کن لیره تنها بسی که ولیوم دکین بای هم دو باشه لاده دین لیره تنها ولیوم دا اگه سینا دا بینید بم شوازا لر دو رنگی جواز پیک دید دتوانی بی که بیگ رنگ یعن هر چون پی خوشه بلا من لیره دیکن بر رنگی سوزو سور بو اوی لیو جوان دیار بید بم شوازا و دبینین هنده نوچه ولیوم زور زور برزیده ده و هنده نوچه ولیوم کم دکد آیا ام ولیوم برزانه در چی کاتک ده سود من پیده گینن برزانه ما دتوانین هر اک چون ترند با کندلکان را ده کشین دتوانین لیرش ده به همان شو ترند با ولیوم ده بنین هرچنده هنده یک الوستره وگلا دانانی ولیوم لسر کندلکان بلان به هر حال تو دتوانی ترند دابنی و پشتی پیور بستی هر وحا برزن کات یک که بالای ولیوم کن برزا طبیعی و عطا ولیوم لو نوچه دا برستی را با نمونه نوچه تقریبا ام نوچانه که لیره و لم نوچانه داده بینید بیتکوین کات یک ولیومی دکات سروی ام نوچانه و تا نوچه یکی گرینگه آیا سپورت یکی به هزه و یعنی شونی کرین یکی گنجاوه یعنی شونی گرانی آرسته یعنی هر بابتی یکی تر و برزن ولیوم یکی گلگرینگه یکانی اوه زور کرد ایمال بازار دا با نمونه تو ترندک دکشی و دبینی ترندکت تولیر را با نمونه ترندگ دکشی
تريان تشكاو طبيعي بازار دا دوز اللي ربع ما شيو تريان دك دك يشي تريان تشكاو بازار دا سكر برز بنو بلام هند جار بو شوازانية هند جار تو تريان دك دك يشي ودبيني دواتر بازار دي تواجر تريان دكت شون بون ولدم نوچه دا كلام اوي رابردو دا زور تريدر ما بيني توشي او حلايا بون كاتيك بوتكوين لدعوازين دا ولمان جيشش دا بەم شێوازە بتکوین گەڕایەوە ناوچەی 30,000 دلار و پاشان بەرزبوونەوەیەکی کرد ترێندێک هەبوو لێرەدا پێک دێت لە چەند لوتکەیەک و لێرەش سەپۆرتێک کە ترێندێکی بەهێزە دەتوانی بیکەی بە دوو سەپۆرتیش ترێندێکی زۆر زۆر بەهێزار کارکەندەکان لە ژێری بنوک و ناوچەیەکی بەرگری باگەری زۆر لێی دەگەڕێنەوە پاشان کارکەندەکان دەچنە سەری دەبێت بە ناوچەی سەپۆرت لیره دا برزان کو دبینین کات یک ترین دشکت لیره او کاندلی که ترین دشکنه و کاندلکانی دواتریش دبیت کاندلی ولیم برز بن نه بیت ام کاندلانه ولیمی لوازیان تی دبیت اگر ترین شکاو بینید ولیم کما داخلی بازار ما به هیچی وی بوچی چون که تنها فیکی که او دواتریان فیک بیگه او تی که او دواتر بازار دگرد توجه ترین و اوش لچندین شکاری دا دی بینن لما وی ایش کردن تان دا بازار دا بلام اگر بین لیرا و پاشان هر همان ترند لم سپورت و بینید بوم دود که ترند یک پیک دید لس سپورت یک کو لود که کو ترند یکی نیه نیان دا توانی بی که بردو سپورتیش لبید با ترند یکی بهیز و بازار لکاتی روشتن بوی اگر گرانه و هیان کاتی دا چرا سری لبید رزی او ترند دا بگیرید لێرەدا کاتێک ئەم ترێندە دەشکێت تۆ چۆن دەزانیت کە دووبارە هەمان ئەم فەیک بریکاوتەی ئێرە نێو بازار پێچەوانە ناوێتەوە بەسەردا کوتمان سەیری ڤۆلیۆم دەکەین لەو کاندڵە یان لەو چەند کاندڵەی کە ترێن دەشکێنن دەبینین ڤۆلیۆمی بەرزترە لە چاو کاندڵەکانی ڕابردوو بەڵام ئەو بابەتە لەم ناوچەیەدا دروست نەبووە بۆیە لێرەدا تۆ دەتوانین ڕاستەوخۆ بەشکاندنی کاندلەکە داخلی بازار بیدیان نکاتی گەڕانەوە بووی هەرچەندە هەندێک جار مەرج نییە کە کاندلەکان بگەڕێنەوە بووی و ڕاستەوخۆ بەرزبوونەوەیەکی بەهێز ڕوودەدا هەندێک جاریش واتە لە زۆرترین جارەکاندا گەڕانەوە بۆ سەر ترێن دروست دەبێت هەروەها بەرزانێکی تر لە بابەتەکان لەسەر ڤۆلیۆم وەکو چۆن ئێمە لە ئارسا یان لە ئیندیکەیتەرەکانی تردا دایڤێرجەنس مانە لێرەش دا بە هەمان شێوە دایڤێرجەنس مانە کاتێک بازار لە دابەزیندایە دەبینیت بازار لە دابەزیندایە و ئەو کاتەی دابەزین زۆر زۆر بەهێزە ڤۆلیۆمی بەهێز دروست دەبێت تاوەکو دابەزین زیاتر بەردەوامە دەبینی ڤۆلیۆم کەمتر دەکات جار لە دوای جار ڤۆلیۆم کەمتر دەبێتەوە لێرەدا تۆ دەتوانیت بە پێی ئەو کەمبوونەوەی ڤۆلیۆم ترێن دەبکێشی ترێندەکەت پێک دێت لە دوو لوتکە ئەم شێوازە ئەمە بابەتی ترێندە نەک دایڤێرجەنس ببورن کە ترێند دەشکێت بە هەمان شێوە لێرەشدا ترێند شکاو لەم ناوچەیەدا ترێندەی کە ڕامان کێشتەبوو بەم شێوازە ئەو ترێندەی کە لێرە شکاوە و ئەو ترێندەی کە لە ڤۆلیۆمیشدا شکاوە دەبینین هەمان کاندڵە واتە تۆ زیاتر دڵنیا دەبی لەوەی کە کڕین لەم ناوچەیەدا کڕینێکی گونجاو ئەگەر باسی دایڤێرجەنس بکەین بۆ نمونە لەم ناوچانەدا کاتێک بازار دەستی کردووە بەرزبوونەوە بازار دەست دەکات بەرزبوونەوە لوتکەکان بەدۆرێکدا لوتکەکانی ڤۆلیۆم لوتکەی بەرزن بەڵام لە دوای ئەم لوتکەیەوە لە دوای ئەم ناوچەیەوە ڤۆلیۆم بەرزە و لێرەش بە هەمان شێوە ڤۆلیۆمێکی بەرز هەبووە بازار بەدوایدا بەرز بووەتەوە بەڵام دەبینی لەم ناوچەیە گەرچی بازارش دابەزیوە دەبوو شوێنێکی کڕین بە بەڵام ڤۆلیۆم لە چاوم ناوچانی تر کەمتر بووە و بازارش بەردەوامە لە بەرزبوونەوە کەواتە لێرە ڤۆلیۆم لە ژێر ترێندی دابەزیندایە بەڵام بازار لێرە لەسەر ئاراستەی بەرزبوونەوەیە وەکو دایڤێرجەنسێک دەتوانیت سود لەمە وەربگری و ئامادە بیت بۆ دەرچوون لە بازار هەر کاتێک ترێندت لێرە شکا و لێرەش بە هەمان شێوە
دەبینیت لەم ناوچەیەدا ترێن شکار ڕاستەوخۆ لێرەش ترێندەی ڤۆلیۆم شکاوە، دەتوانیت لە بازاڕ دەربچیت. ئەگەر بین لێرە باسی ئیشکردنی بازاڕ بکەین لەگەڵ ڤۆلیۆمدا، بە نمونەیەك لەم ناوچەیە دەبینین بازاڕ لەسەر ترێندێکی ساعەدایە. و ڤۆلیۆم ماهانەیە لەم ناوچەیە بە هەر شێوازی گاری دەکات و کیشەنی لەسەر ترێندی ساعەدی چاڕان دەبی تاوەکو ترێن دەشکێ. ئایا ئەم ترێندە شکا فەیکە یاخود نا؟ چۆن بزانم فەیکە؟ ئەگەر لەم ناوچەیەدا لە کاتی شکانی ترێند ڤۆلیۆمێکی زۆر بەرز نەبوو، واتە ڕێژەی فرۆشتنێکی بەرز نەبوو، دەشێت بازاڕ بگەڕێتەوە ناو ترێند، بازاڕ لێرەدا بگەڕێتەوە ناو ترێند و دەستکا بەرز بوونەوە. هەندێک نمونەی لەو شێوازە هەیە. و ئەگەر ڤۆلیۆمێکی بەرزە بوو بە تایبەتی لەکوێدا؟ لەم ناوچەی کە بازاڕ دەگەڕێتەوە بۆ ترێند، بە تایبەتی لەم ناوچەیەدا ئەگەر ڤۆلیۆمێکی بەرزە هەبوو، مەرج نییە لێرەدا ڤۆلیۆمێکی بەرزە بێ یاخود لێرەدا، بەڵکو لەو ناوچەیەی کە دەگەڕێنەوە بۆ ترێند ڤۆلیۆمێکی بەرزە بوو، بەرزتر بوو لە ڤۆلیۆمی ئەم کاندڵانەی پێشتر، کەواتە لێرەدا شتێک ڕوودەدات و فرۆشتنێک کراوە لەو کاتەدا کە هەمان دەڵێن بۆ نمونە بازاڕ دابەزینێکی کردووە، ترێندێکی بەو شێوەی لاوەکی دەکێشن بۆت و دەڵێن تاوە بازاڕ دووبارە بەرز دەبێتە بەو شێوازە ئێرە، هەموو جار بازاڕ دابەزینی کردووە یاخود دەچن ترێندێک دێن لە بنی دنیاوە بەو شێوازەی لێ دەکەن، دەڵێن ترێندێکی گەورەترمان هەیە، تۆ دەبێت لێرەدا دەربچی. بۆ؟ چونکە لێرەدا ڤۆلیۆمێکی زۆر زۆر بەرز هەیە. ئەم ڤۆلیۆمە بۆ گەڕانەوە بۆ ئەم ترێندە ناوچەیەکی مەترسیدارە. لە بازاڕ وەرە دەرەوە و هەر کات ئیشارەتی ئیجابی ترت هەبوو دەتوانی داخل بیتەوە، بەڵام نەک تاو کاتەی تۆ لە ژێر ئەو ترێندە بی و ڤۆلیۆم بەرز بێت. یاخود ئەگەر لەسەر ئاراستەی دابەزین بۆ نمونە بازاڕ لە ژێر ترێندی دابەزیندایە بەم شێوازە، بۆ تۆ چاوەڕوانی ئیشارەتێکی ئیجابیت بۆ ئەوەی داخلی مارکێت بی. وەکو هەموومان دەزانین کاتێک بازاڕ لە ژێر ترێندی دابەزیندایە، هەموو بەرزبوونەوەکان بۆ دابەزینی زیاترن، هەموو بەرزبوونەوەکان بۆ دابەزینی زیاترن، تاوەکو بازاڕ دەگات بە سەپۆرت یاخود قاعی ڕاستەقینە. لێرەدا ڤۆلیۆمیش کەم دەکات، وەکو دەزانین لەم ناوچەیەدا بەرزترین ڤۆلیۆمەکان دروست دەبن، دەشێت لەم ناوچانە کاندڵی لەو شێوازە دروست بن، وەکو چەند جارێک لە بیت کۆین و دراوەکانی تردا بینیمانە کاندڵی لەو شێوازە دروست دەبن لە سەرەتادا، دواتر دەبن بە کاندڵێکی بچووک بەڵام بە دەرزیەکی گەورەوە، تاوەکو بازاڕ لە ژێرم ترێندە دابیە تۆ بە هیچ شێوازێک داخلی بازاڕ نابی. یەک، دوو، تاوەکو ڤۆلیۆم لە کەمبوون دابیە تۆ داخلی بازاڕ نابیت. کەی داخلی بازاڕ دەبم؟ ئەو کاتەی کاندڵێکی ڤۆلیۆم دەبینیت لە چاو کاندڵەکانی ڤۆلیۆمی پێشتر بەرزترە و پاشان دەبینی ترێند دەشکێت. ئایا ترێندە لە لووتکەوە هاتووە یاخود لە چەند لووتکەیەکی خوارتری لووتکەی یان بەرزترین لووتکەوە هاتووە؟ گرنگ نیە، بەڵام گرنگ ئەوەیە هەم ترێند دەشکێت و هەم ڤۆلیۆمیش بە هەمان شێوە ترێندێکی بەڕاوکێشی دەبینی، بەو شێوازە ترێند شکاوە لەم ناوچەیەدا کە ڕاستەوخۆ ترێندی سەرەکی شکێنراوە. دەتوانی داخلی بازاڕ بیت ڕاستەوخۆ و بۆ؟ چونکە ڤۆلیۆم بەرزە. بەڵام ئەگەر هاتوو وەکو باسمان کرد ڤۆلیۆم کەم بوو، بە هیچ شێوازێک نابێت داخل بیت. چاوەڕوان ئیشارەتی ئیجابی تر دەکەی، ئەم ترێن شکانە بەس نییە بۆ تۆی تریدەر بۆ چوونە ناو بازاڕ یان چوونە ناو تریدەکانت. لێرەدا پاشان دابەزینێک دەبێتەوە بۆ سەر ترێن، دەبینی لێرەدا دووبارە پاتێرنێک دروست بوو بۆ ئەکتیڤ بوونی ئەم پاتێرنە، پێویستت بە ڤۆلیۆمێکی بەهێزە، دەتوانیت تۆ جاری داهاتوو دووبارە کە دەگەڕیتەوە بۆ ئەم ناوچەیە لە بازاڕ بێیتە دەرەوە، چونکە کاتێک لە ژێر ترێند بوو بازاڕ لێرە گەڕاوەتەوە و جاری دووەمیش دوای شکانی ترێند گەڕاویتەوە، دەتوانیت لەم ناوچەیەدا دەرچیت پێش ئەوەی بازاڕ دووبارە دابەزێتەوە بەسەردا. تەنها بۆ پارێزگاریکردن لە خۆت و کاتێک بینیت ڤۆلیۆمێکی بەرزەیە و بازاڕ چۆیە سەر ئەو زۆنەی کە دیاریت کردووە، بەم شێوازە گەڕانەوەیەک بۆی دەست دەکات بەرزبوونەوە یان لەگەڵ شکاندنیدا دەتوانی داخل بیت و
بشي تسر عرس تي برج بنو برزان اما همو او بكال سر فوليوم هبو يو ادارم سلطان لي بيني وانا زانم شتي جي تر ما بيت فوليوم وكوت من جرينج يكي اويكا رجي تريد كردن بيشان دلات و اگر بون لبری او پاری روزانه لبازار دا الوگور دکاد یا خود بری او دراوی که روزانه لبازار دا الوگور دکاد زور زور گنی که بود ریدر اگر تو لو ماوی دا که رجی پاری بازار یا خود سویلی بازار کما به هیچ شواز اگ نبید بیر لاترید کردم که تو چون که هر کاتک تو دا کرید بازار دادا بازید و بری کرین و فروشتن لوازه بلان دو کاتانه ای که رجای کرین و فروشتن برزه تران دا گل لکاتی دا بازینه به هزکانیش دابن و ام نوچانه دا توانی سکالپر تریدی خویتی دابگا بلان نوچه ای که اوا بچوک دا که رجای ولیوم تیان دا زور زور کمه با آسانی قازانجی تیا بدز نایت بانون لم نوچانه دا بلان اگر تو لم کندله دا سکالپر بیده توانی قازانجی خور زور بجوانی بدز بینی یا خود لم کندله سورج دا تنان دا توانی قازانجی خود بدز بینی لو کندلا لم کندلا نه بلام کندلا بشکو کن با آسایی رجی کرین فروشن تیان دا کما و رجی قازانجیش به همان شیوا با سکالپر کم تیره و بین بچی نصر دراوی که تیر و نمونه دراوی سول با نمونه دراوی سولانه لم ناچه دا دبینید بون مدام نفسی را دیرایی سولانا تیرند ایکی با بوشی واز که تک تیرند دشکنی دبینی ولیوم لواز بودن لیر دا ولیوم باشنگ لواز تا راده اک لیر دا کندلی ولیوم جوازی زوره لگل کندلی پیشو تیره راست را خود ست اصد تقریبا 5 ملیون نوسیسه وشته هزار و لیرش 2 ملیون و شصد هزاره که واتا لچاو روشی پیشو دا ولیوم صد لصد برز بوتو لطوانی راست خود وای دخزنی و کندل با ایجابیتی داخلی بازار می یعن چاو روان دا بیو گرانه با سترند دا بینی سیریم کندلانه که ولیومی که برزی تی دایا بو چون که لیره حالت اگی تر منه و باش کندنی او نوچه گرینگا دوباره پیوستد با ولیوم یکا امیش بدیتی لسی بدیتی لزونیک بمشه وازه که تیکسون جارک بازار لگلم ناوچه دا دا بزیو دا بینید او ولیومی کلیر دا هیدو اشکانی ترند برسر لو ولیومی که ترند اشکاندو با چی چون که ایرش ناوچه ایگی زور زور بهیزا با دیراوکا که واتا دا بیبا ولیومی که بهیز بشکه اگر نا بازار لی دا گردو و هر وها برزان مرز نیا او کاندلای که باو شوازه بیت بقی تلید کردن تیدا زورتر بیا گلو کاندلانه ای که درزیان زورتره او هیچ پیندی که به بابت اکاو نیا با نمونه اگر بین سیدیم کاندلا بکین سیدیم کاندلا بکین و ده بینین بر ترند اگر بینین اما کاندلی و کاندلی دواتر و کاندلی دواتر و که اوی باز کرا بوتن یعن بیستو مانه دلین او کاندلی که بشوه ای که بولشی گوره بید کندلی که بیستره و رجای ولیمی برستره بلان به ایش شوازی گوانیه و لیر دا با تایی پیا چوانی بلکو لیر 3 ملیون 800 هزار ولیم با کندلی دواتی راست خوب با 7 ملیون 800 هزار قواده 100 لصد زیادتره و دا بینی قواده هم کندلی گوره تره لیو کندلی کندلی دواتیش با همانشی یعنی لیم سی کندلی دا ببینه و قباری کندلی که قباره لیره گورت لیره و لیره گورت لیره بلام دبینید ولیم لیره برسر لیره و لیرش برسر لا ام کاندلا اما چی دا گینه ما دا گینه که مرز نیبلی او کاندلانه ای که قباده ان گوریا و لاشه ای که گوریا نیو درزه ای که بچو کانه ولیم تیان دا برسر بی نخیر زور جارو کاندلانه با تایواتی که بشوی همار یا خود پیاوی هلو اسراون رجی تلید کردن تیان دا زور زور برسید یعنو کندلانی که بمشی وازا درزه ایکی گوری هن هیا ولی عشوی که بچوک تلید کردن تیان دا برسید بو
بوتشي چونكا الليلة دابون إلى بازار بمشي وازا دروز بو سرتا و برز بنوي كي باش هو باشان وانا لم كان لدا بوتشي رجي فوليم زاترا چونكا بمشي وازا بازار تسيكلو برز بنو تاوكو كاندل بمشي وازا و دواتر پیش داخستاني رجي فروشيار زور بولا بازار تاوكو كاندل كاني ناو بو شوية داين خستوتو كاردا تري تي ايدا زور ترا وقلم كاندلانا وانا زمشتي هو ما بدا سر فوليوم ان شاء الله لو انا كان اذا تودا انديكيتور زياتر بيكو دخلين و بيان اشنا دبين وان شاء الله هول دادم دو ايكو تاعتني انديكيتور كان چندين استراتيجي جواز و يشكلن با چند انديكيتور يك و چند شواز ايكي شكالي كردن باز بكم بيكو بو اوي بتواني تريديكي سركوتو انجام بديت و خواهي گورتان دست بيرم تا وانه ایکی نوه و اندیکیتر ایکی نوه خواهتان لگل.